وقال واوەکە طبعا ئەوە پێڵێن استئنافیە، واتە حەسەب جوملەی پێشووترەوە ڕەبتە بە جوملەی پێشووترەوە. وقال نسوة، قال بە شێوەی مذکر هێناوێتی و نێرینەیە بۆ ئافرەتان کە مێینەن. وقال نسوة لە زمانی عەرەبیە ئاوا ئەبێ و بە پێچەوانەشە وەکو وترێ، وەکو خوای گەورە فەرمووێ وقالت الاعراب، ئەعراب پیاوانن بەڵام لە هەمان کاتا قالتی بۆ بەکار هێناوە، کەوابوو ئەشێ بڵێن قالت الاعراب وقال نسوة، یەعنی شێوازی نێرینەیی بۆ جەمعی مێینە بەکار بێنین یان شێوازی نێری مێینەیی بۆ شێوازی بۆ جەمعی نێرینە بەکار بێنین. وقال نسوة، نسوە کۆیە یەعنی ژنانێک، کەوابوو ئەمە یەک ژنێک نییە هەتاکو گلەیی لێ بکا و بڵێین دەی ئیتر دیارە خسومەتێک لە بەینیانا هەیە و ئەیەوێ حەیای ببا و ئەیەوێ فەزحی بکا و دەی ئەمە سەبەبێک هەیە لەم بەینە. نا، قال نسوة، ژنانێک وایان وتووە. ئەم ژنانەش عادەتەن ژنی کوێیە؟ ئەمە هەمووی ژنی عایلە مەخمەلییەکانی دەوروبەری فیرعەونن، ژنی وەزیرەکانن، ژنی بەرپرسەکانن، ژنی مەسولینی مخابەرات و ئەمنیەت و ئەم جۆرە شتانەن هەمووی. وقال نسوة فی المدینە، ئینجا قسەکە کەوتۆتە شارەوە، لە کوێوە ترازاوەتە ناو شار؟ پیاوەکە خۆی وتبێتی، ژنە وتبێتی، سەیدنا یوسف شتی وا ناگێڕێتەوە نایڵێ، ژنەش بۆ حیا چوونی خۆی ناتوانێ وا بڵێ، ئەی کەوابوو خەبەرەکە لە کوێوە ڕواتوو؟ وشهد شاهد من اهلها، دوای بە شاهیدیەکەی ئازانن، ئینجا ژنانی دەوروبەری قەسر کە قسەکەیان کەوتۆتە لا، دیارە قسەیە کەوتە زارێ کەوێتە شارێ، ئەوەتا کەوتۆتە شارێ. وقال نسوة فی المدینە، لە شارە. وقال نسوة فی المدینە امرأة العزیز تراود فتاها، امرأة یعنی خاوەن مێردە، چونکە بەپێی ئەوەی کە امرأەیە، یعنی باسەکە چونکە لە قورئانە خۆی ئوسلوبی وایە، وامرأة العزیز تراود فتاها، ئەمە کەوابوو زۆر شتێکی عەیب و عارێکی گەورەیە ئافرەتێک لەو تەمەنەیا لەو شوێنەیا مێردی هەیە توانێ خۆی دامرکێنێتەوە بە مێردەکەی خۆی، پەلاماری گەنجێکەدا عومرێکی 15 ساڵی هەیە، ئەمە چ فەزیحەتێکە، چ عەیبەیەکە، چ داوەشینێکە. پاشان ژنی کێ؟ امرأة العزیز، هی سەرۆکی حکومەتە، بە حساب دایکی جەماوەرە، دایکی میللەتەکەیە. ئێ ئەمە خۆی خەریکی داوێن پیسی بێ، ڕەعیەتەکە بێ خەریکی چی بن؟ وامرأة العزیز، ئەنجا پێی وترێ عەزیز، عەزیزی میسر، عەزیز یعنی خاوەن دەسەڵات و مەرکەزێکی کۆمەڵایەتی بەرزی هەیە، گەورەی وەزیرەکانی دەوڵەتە. کەلیمەی عەزیز لە عەزازەوە هاتووە لێرە کە زەوییەکی بەردەڵانییە و سەرکەوتن پیایا زۆر زەحمەتە، گەیشتنە ئەو لوتکەی دەسەڵاتی عیززەتەش زۆر زەحمەتە، هەروەکو کە سەرکەوتنە بەسەر شاخێکی بەردەڵانی زۆر قورسە. لێرە ئەفەرمێ وقال نسوة فی المدینە امرأة العزیز، ئەم خاوەن مێردە مێردەکەشی عەزیزە. تراود، تراود یەکەم فعلی مضارعە، یعنی ئەمە وازی نەهێناوە نەک ڕاوەدەت جارێک بێ کۆتایی پێ هاتوو، ئێستا ئەمە بەردەوامە لەم مراوەدەیە. ئەمە یەکەم عیبەیەکی ترە. دیسە مراوەدەکردنەکەش خۆی بە معنای چی دێ؟ تراود یعنی تراوغ، چەواشەکاری و فریودان و تخادع فێڵی لێکە، تحث هانیەدا، تەشجیعیەکا لەسەر خراپەکە، تلح جار بۆ جار داوایەکاتەوە لەسەر یەکتر، داراه یەعنی مداراتێکا بە قوربان بە ساقە دەی ئەمە بکە و دەی ئاوا بکە و خزمەتیەکا و بە تەنگێ و دێ و تەشجیعیەکا و زیاتر داوای لەکە بە هەموو مەعناکانی کەلیمەی مراوەدە. جا سەیری ئوسلوبی قورئان کە کەلیمەی مراوەدەی بەکارهێناوە تراودو لە جیاتی ئەم هەموو کەلیمانەی تر کە تراوغ و تخادع و تحث و تشجع و ئەوانەی تر یەک کەلیمە بێنیتە شوێنی تری ئەم کەلیمەی مراوەدە ئەو مەعنایانە نابەخشێ چونکە ئەم مەعنایە ئەم تەوەرە مانایە کولیە کولی یعنی ئەم مانایە ماناکانی تر هەمووی تخادع و تراوغ و تخادع تشجع تخادع تحث ئەمانە هەمووی ئەگرێتەوە. تراود فتاها، فەتا گەنجێکی مناڵکاری 15 ساڵانێ، چەند عەیبە ژنێک لانی کەم عەمری 40ە یا 35 بەرەو ژوورە پەلاماری مناڵێکەدا لانی کەم 20 ساڵ لە خۆی بچووکترە. ئەنجا فەتاکەش هی کێ؟ هی خۆیەتی. فەتاها مناڵێکە لای خۆی گەورە بووە، وەکو مناڵی خۆی وایە، لە مناڵیەوە کڕیویانە، لە مناڵیەوە سەیدنا موسا لەم ماڵەیە گەورە، سەیدنا یوسف لەم ماڵەیە گەورە بووە. ئێ ئەمە وەکو دایکی وایە چۆن پەلاماری ئەداتۆ؟ ئینجا عن نفسه ئەم گەنجە نایەوێ خۆی ئەم شتە بکە هەر خۆی دوورە پەرێز ئەگرێ هەر خۆی ئەگرێتەوە یعنی سبحان الله ئەمە چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەم ئافرەتە ئاواکە اینجا ئەفەرمێ قد شغفها حبا قد قد حرفی تحقیقە ئەگەر هات و فعلی ماضی بەدوایە هات یەعنی بە تەئکید وایە، بە تەحقیق وایە، قد سمع اللە قول التی تجادلک فی زوجها شغفها شغف پەڕەی دڵە یەعنی لە ئەسڵا خۆی شغف الجبال یەعنی لوتکەی چیا یە گەیشتۆتە لوتکەی حەز لێکردنەکە خۆشەویستی ئەو گەنجە و تێکەڵبوون لەگەڵیا و دەست تێکەڵاوی کردن لەگەڵیا گەیشتۆتە پەڕەی دڵی قد شغفها حبا حبا تمیزە جا سەیری کەن سبحان اللە بەچی ئەم ژنەوە جیاواز بۆتەوە بەم عەشقە سەرکەش بەم بەرەڵاییە شغفها جا سەیری کەن پلەی شەغەفی چۆن بۆ بەکارهێنا لە زمانی عەرەبیە لە نێوانی حبە کە یەکەم جار دروست دەبێ هەتا ئەگاتە هیام و ئینجا پێڵن جەوا جەوان نۆیەم ڕوتبەیە پێش ئەو هیامە پێش ئەو ئنجا دوایی دێتەوە سەر حوبەکان ئەلێرەوە حوب و عشق و شەغەف و شەغەف سێیەمینانە یا چوارەمینانە بەهەر حاڵ ئنجا پەیوەندی بەستن و تەکەلوف و عشق و تەدلیەی پێوترێ ئنجا دوای دێت سەر زەعیف بوونی لەش لە تاو خەفەتباری و ئەوانە وەکو مەجنونی لەیلا و وەلی دێوان و ئەمانە ئنجا هیام هیامی تر سەری لێ شێوەوی تر بۆ هەر شوێنە گەڕوا و وەکو تەمسیلەکە وتی سلام علیکم وتی وعلیکم الشمام. هۆشی هەر لای شەمامی خۆیەتی هۆشی لای لەیلی خۆیەتی یا لای شەمە بە هەر حاڵ بەم شێوانە هەتاکو ئەگاتە ئەو دەرەجانەی تری کە جەوای پێ ئەوترێ لێرە فەرمی قد شغفها حبا ئینجا ژنان ئەڵێن ئینا لنراها فی ضلال مبین ئێمە هەر هەموومان جملەکەش ئیسمیە تەئکیدە بە ئینا هەموومان بینەری ئەم حاڵەتەین ئینا هەموومان ئەم ئافرەتانە ئنجا عەرەب ئەڵێ ویل لمن کفره نمرود قوڕ بەسەر ئەو کەسەی کە نەمرود بە کافر ئەزانێ نەمرود خۆی کافرە ئێ نەمرود یەکێ بە کافر بزانێ ئەبێ ئەو کەسە چەند کافر بێ ئەگەر ژنان نەفرین لەم ژنە بکەن ڕەفتاری ئەم ژنیان بە دڵ نەبێ فەزحی بکەن ئەبێ ئەم ئیشە بەلای پیاوانیشەوە چەند گەورە بێ کە ناموسە ئەمە بە کۆمەڵ ئەڵێن، جا تەبعەن پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام حەدیسێ ئەفەرمێ ژنان یەکتری سەرەخەن، بەرگری لە یەکتری ئەکەن، پشتی یەکتری ئەگرن. تۆ گەر بڕۆیتەوە لە ماڵەوە بڵێی وەڵا لە فەیسبووک ڕەسمێکیان داناوە کابرایەک زۆر لە ژنەکەیەدا. نازانێ خەڵکی کوێ جارە نازانێ ئاسیاییە، ڤێتنامیە، ئەوروپیە، ئەفریقیەی کوێ. وەڵا داناوە و بە قژ ڕایەکێشە. یاخوا دەستی بشکێ. جا بۆ ڕای بۆ لێیەدا؟ بۆ؟ ئێڵن وەڵا ئەو ژنەش دارێکی کێشاوە بە مێردەکەیا ئەڵێ ئای دەستی خۆش بێ بەخوا ئیشێکی چاکی کرد جارە ناشزانێ قەزیەکە چیە ژنان بە گشتی یەکتری سەرەخەن ئێ ئەم ژنانە لێرە ژنی ڕئیسەکەی خۆیانە فەزحی ئەکەن ئەڵێن ئینا لەنەراها لامەکەش لامی تەوکید و قەسەم بە دەستە جەمعی ئەڵێن نەراها. نەرا ڕوئیەی فیزیکییە کە ئەیبینین لە گومڕاییایە، ڕوئیەی عەقڵی و هزریشە، هی هۆشیشە، بە خوا ئێمە وا تێئەگەین وا تەسەورەکەین ئەمە لە گومڕاییەکی ئاشکرایە. فی ضلال فی حەرفی جەڕە یەعنی لە ناویایەتی وەکو ئەڵێم القلم فی یدی. فی ضلال یەعنی نقوم بووە لە ناو ئەم گومڕاییە، گومڕاییەکەش چییە؟ مبین. هی ئەوە نیە خەڵک لێی تێک بچێ بڵێ بابە گومڕایی نیە مەجالی ئیجتیهادی تیا نەماوە مەجالی ئەوەی تیا نەماوە بڵێ وا نیە جا سەیری کەن سبحان اللە چەند بەلاغەتی قورئانەکە چۆن فەزحی ئەم ئافرەتەی چی تیایە وقال نسوة ئەمە ژنان واڵێن فی المدینة ژنانی شار قسە کەوتۆتە شارەوە بۆ بە ئیدعایەکی زۆر گەورە ئیدعایش نییە خەبەرەکە و بڵاو بۆت وقال نسوة فی المدینة لە شارە امرأە مێردی هەیە. امرأة العزیز خاوەن ئەو پلە و پایە کۆمەڵایەتییە. تراود فعلی مضارعە. مراودەیە ئیلحاح کردنێکی بەردەوام. فتاها فتى گەنجێکی پانزە ساڵ. هاءەکەی ئەگەڕێتەوە بۆ ژنەکە فتاها یەعنی وەکو مناڵی خۆیەتی. عن نفسه ئەم پیاوە خۆی گرتۆتەوە نایەوێ خۆی تەسلیم کا بەڵام ئەو هەر ئیجباریەکە. عن نفسه قد. حەرفی تەحقیق ئەوە یانزەمین. شەغەفەها پەرەی پەڕەی دڵی دڕیوە. حوبا تەمیزە جیای کردۆتەوە لە ئافرەتانێکی تر کە ئاوا سەرلێشێواو بووە، سەرشێت بووە و سەرکەش بووە لەبەر ئەم عیشقە سەرکەشەی. قد شغفها حبا وتمان تەمیزە. ئینا بە دەستە جەمعی ژنان وا ئەڵێن، ئەڵێن ئێمە هەموومان. لنراها لامی تەوکید و لامی قەسەم. نراها دەستە جەمعی وای ئەبینین، بینینی فیزیکی یا بینینی هزر و هۆش. فی نوقم بووە تیایا. ضلال گومڕاییە، مبین ئاشکرایە. یانی سەیری کەن لانی کەم 20 خاڵی بەهێزی ڕەوانبێژی لەم ئایەتەیا هەیە باس لە فەزیحەتی ئافرەتەکە کە بێ ئەوەی بە شێوەیەکیش باسی بکا باسی سەر جادە باسێکی زۆر بە ئەدەب فەزح کردنەکەی ئەگێڕێتەوە بۆمان. بەم شێوەیە ئەبینین چۆن ئوسلوبی قورئان تەبعەن هەر ئایەتێک لەم قورئانە بگری ئاوا داڕشتنی بەلاغی تیایە و خودی ئایەتەکە بۆ خۆی موعجیزەیە سورەتەکە خۆی موعجیزەیە خوای پەروەردگار بەرچاومان ڕۆشن کا بە نوری خۆی و ئەم قورئانە بکا بە بەهاری دڵمان یارمەتی دەرمان بێ کە تێمان بگەیەنێ لە دینەکەی و زیاتر شیرینی ئەم ئایەتە قورئانیانە بچێژین، ئیمانمان پێی بەهێز ببێ، قورئانەکەمان بگێڕینەوە جارێکیکە بیکەینەوە بە بەرنامە و ڕێبازی خۆمان و ئوممەتەکەمان، اقول قولی هذا واستغفر الله لي ولكم وجزاکم الله خیرا والسلام علیکم ورحمە.